بسم اللە الرحمن الرحیم دەزگای خێرخوازی بەخشین وەکو نەریتی ساڵانی ڕابردوو ئەمساڵیش بە بۆنەی هاتنی مانگی ڕەمەزانی پیرۆز چەندین پڕۆژەی ناوازەی ڕاگەیاندووە، یەک لەو پڕۆژانە کە ئەمڕۆ جێبەجێی دەکەین دابەشکردنی سەبەتە خۆراکە، ئەمڕۆ ئێمە لە نووسینگەی خەلیفانی دەزگای خێرخوازی بەخشین دابەشکردنی 100 سەبەتە خۆراک دابەش دەکەین بەسەر خەڵکی فەقیر و هەژار. لێرەوە جێ خۆیەتی دەستخۆشی لە خێرخوازان و خوات پێداوان بکەین کە هەمیشە پاڵپشتی پڕۆژەکانی دەزگای خێرخوازی بەخشین بووینە بۆ فەقیر و هەژار و کەمئەندامان و خاوەن پێداویست تایبەتەکان. دەستخۆشیەکی زۆر چاک و گەورەمان هەیە لۆ برایانی بەڕێز و خۆشەویستە دەزگای بەخشین و کارمەندەکانی و ئەوانەی کەوا بووینە مایەی ئەوەی ماڵی موسوڵمانان بۆ جەمێکیش بی ئاوەدان بکەنەوە و ئیشاڵا خوای پەروەردگار بەرەکەتی زیاتر بێخیتە ڕزقیان، خۆراکیان، تەمەنیان و خوای پەروەردگار ئەو بەخشینەیان لێ وەربگریت کەوا پێی هەستاینە و و ئیدامەی پێ بدەن ان شاء اللە چونکە لە بارودۆخێکی زۆر خراپداینە بەتایبەتی موسوڵمانان و ئەوانەی کەوا بێ معاشن بارودۆخیان زۆر خراپترە هەرچەندە معاش خۆرش وەزعی خراپە بەڵام بێ معاش خراپترە لێ داواکارم ئەو دەزگایە گەورەیە باشەیە هەر سدق و متمانەی زیاتر بیت زۆرتر بیت و ئیخلاسیان لۆ خودای پەروەردگار زیاتر بیت چونکە بەخشین بەشێکە لە ڕەزامەندی خودا بەدەست دەهینی ئینسان لۆیە دوعای موەفەقی و سەرکەوتنتان بۆ ئەخوازم و هەر بەردەوام بن ان شاء اللە. خوا باراو زۆر کا یارەبی سەوت و بەقەوەت کا یارەبی رەحمەتی خواو لێ بێ خوا خێری هەموو لا بنووسی. کاری هەندیە لەوەی لەوەی خێرتر باشتر هەیە بەخشش لەوەی خۆشتر هەیە خێر لەوەی گەورەتر هەیە بەو ڕەمەزانەی کاکە. ئەوی یارمەتی خەرکی بدا پیرۆزە هاوکاری خەرکی بکا پیرۆزە خێرەکی گەورەیە یاری دەستگرتنی بسورمانە خێرە یارمەتی بسورمانە خێرە.